ئەمڕۆ لە ئامادەی ڕۆژی کچان لە باشێری کەلاری ناوەندی داری گرمیان هاوشێوەی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان مەراسیمی ڕۆژی ئاڵا بە سروودی ئەی ڕەقیب دەستی پێکرد لەو دەمەی لەسەر دەستی پێشەوا قازی محەممەد هەڵکرا تا ئەو ساتە وەختە بەدەم شنەبایە وڵاتەکەمانەوە دەشەکێتەوە سەرباری ئەو هەموو نەهامەتەی کە بەرۆکی وڵاتەکەمانی گرتووە چه شەڕی تیرۆریستانی داعش و برینی بوجە و موچەی توێژی مامۆستایان و فەرمانبەران و سەختی گوزەرانی هاوڵاتیان بە گشتی ئێمە وەکو گەلی کورد هەمیشە قوربانیمان داوە لە پێناو ژیان لە پێناو سەلماندنی بەها باڵاکانی مرۆڤایەتی بۆیە لێرەوە دەڵێن سڵاو لە خۆڕاگری گەلونەتەوەکەمان سڵاو لە قوربانی براپێشمەرگەکانمان ئەوە تا ڕۆژانە لە سایەی ئاڵای کوردستانە دەیان هێزی ناوچەیی و وڵاتانی ڕۆژئاوا لەبەرەیەکە هاوسەنگەرن لەگەڵ براپێشمەرگەکانمانە دژی تیرۆریستان بۆ بەدەستهێنانی ئازادی و ئارامی و پێکەوە ژیان بۆ سەر جەمگەلانی دنیا لەم ڕۆژەدا منداڵان هۆنراوە بۆ ئاڵاکەیان دەڵێن بەشێک لە قوتابیانیش جلی پێشمەرگایەتیان لەبەر کردووە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیش داوای لێک نزیکبوونەوە لەلایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان دەکەن لەمێژەوە ماندووە ئیتر کاتی هاتووە مافی ڕەواخۆیەتی بەئازانی و دەوڵەتی وەک ئاڵاکانی ئێوە جوان بۆستێ بە پێوە بەڕاستی جلی پێشمەرگایەتی هەستێکی خۆشمان پێ بەخشێ و وەکو ڕێزێکیش بۆ پێشمەرگە قارەمانەکانمان ئێمەم جلانەمان لەبەر کردووە ساڵ بەراوەبەرتی چالاکی وەرزشی و هونەری بڕیاریاندا کە ئەم ئاهەنگا لە خوێندنگاگای ئێمە بکرێدەن ئیمەش بە خۆشحاڵی و زۆر زۆر پێمان خۆش بوو هەستمان ئەوەیە کە زندوو ئەکرێتەوە ئاڵای کوردستان ئێمە لە ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی گەرمیان پێمان وایە لەم بارودۆخە تایبەتە و پڕمەترسیدارە کە لە کوردستاندا هەیە دەبێت هەموومان لە دەوری ئاڵا پیرۆزەکەمان کۆ ببینەوە و کە سمبولی سەروەرەی نەتەوایەتیمانە لە ساڵی 2009 پارلەمانی کوردستان ڕۆژی حەفتەی دوانزەی بە ڕۆژی ئاڵای پیرۆزی کوردستان دەستنیشان کردووە لەم ڕۆژەدا لە هەرێمی کوردستان چالاکی جۆربەجۆر ئەنجام دەدرێت بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان